زۆر زۆر بە باشی ئەڕە زۆر بە بێلایەنانە چونکە کیانە سیاسەکان بخۆیان چاودێری بنکەکانی دەنگدا دەکەن و هیچ کێشەیەکمان ناوەتەوەتە ڕوو ئەوانش کە هاتوون ئەو خەڵکەش لێمە خۆمان سەرەتا سەعات حەوتی بەیانی دەنگمان داوەکو کارمەندانی کۆمیسیۆن دواتر خەڵکیش ڕووی کردوتە ئەوانی کە مافی دەنگدانیان هەبووە هاتوون هیچ کێشێکی یاسایی و هیچ کێشێکمان ناهاتوەتە ڕوو تا ئێستا. دیارە پرۆسەی گشتپرسی هەرێمی کوردستان لەلایەن وڵاتانی جیهان و وڵاتانی ناوچەکە بە تایبەت وڵاتانی ئێران و تورکیا و حکوومەتی ناوەندی عێراقەوە گرنگی زۆری پێدراوە سەرەڕایە و ناکۆکیانەوە و دژایەتی کە کرا، بەڵام هەرێمی کوردستان ئەمڕۆ ئەم پرۆسەیە بەڕێوە بردووە. ئەمڕۆ ئێمەش وەکو دەستگایەکی میدیایی لە ئێران کە پلەی یەکەمی میدیاکانی ئێرانی هەیە ئەمڕۆهاتین بۆ ڕووماڵی ئەم پرۆسەیە و لە خزمەت خەڵکی کوردستانە. بۆچی هاتوویتە بۆ دەنگدان؟ بۆ سەربەخۆیی کوردستان. دەنگا هەستی کوردایەتی وای پێکردن بێ لەبەر کوردایەتی لەبەر کورد ئەرەوەڵا ئەوە پاری پوەنیامەینە ئیتر ئیشم چیوەم دەنگ وتەمای هیچ نییە تێرم خواست دەنگدان، بەڵام ئەمە وتیان بۆ کوردەوتم بۆ کوردە فرم با بچم.